شەودا دێت. لەوێ بۆ ئەندامانی گرووپی نینجا شەو مانای پشوو نییە هەر لە سەرەتاوە تا کۆتایی. بۆ ئەوان شەو جۆرێکی دیکەی نمایش بە خۆوە دەبینێ، شێوازێکی دیکە لە هەوڵدان، خۆپێشاندان و دەرخستنی تواناکان. لای ئەوان شەو هەلێکی باشە بۆ دەرخستنی جوانترین هونەرەکان. ئەو هونەرەی تاریکایی شەو بە ڕووناکایی ئاگرەکان دڕ دەدات و ئاگریش لەگەڵ دژەکەی کە ئاوە کۆ دەکاتەوە. ئەوە نمایشێکە گەنجێک دەیکات تەمەنی زۆر کەمە، بەڵام ئەو کەرەستەکانی هونەری نینجا تێکەڵی ئاو و ئاگر دەکات و بە تیشکی ڕووناکیش دڕ بە تاریکی شەو دەدات. هەندێکی دیکەش لە ئەندامانی گروپەکە هەمان کار دووبارە دەکەنەوە، بەڵام بە شێوازێکی دیکە و جۆرێکی دیکە. ئەوانیش پەنا بۆ یاریکردن بە ئاگر دەبەن، بەڵام بە کەرەستەیەکی جیاوازتری نینجا، کەرەستەیەک کە هەمووان دەزانن ئەوە دار و زنجیرە و ئاگر دراوە بۆ ئەوەی لەنێو تاریکایی شەودا هەڵبسوڕێنرێت. ئەو دار و زنجیرانەی ئاگر دەدرێن و لە شەودا نمایشی سەرنجڕاکێشیان پێ دەکرێ، بە ڕۆژ و لەناو ئاودا کاری سەیرتر پێشان دەدەن. ئەو گەنجانەی شەو بە کڵپەی ئاگری دارەکانیان ڕووناک دەکەنەوە، لە ڕۆژدا بە گژ ئاودا دەچنەوە. لەوێ، لە تەنکاو و قووڵایی ئاوەکاندا، هونەرێکی بەرزی بەرگری و ڕووبەڕووبوونەوە و پەرچەکردار و هێرش پێشان دەدەن. ئەوان لەوێ، لەو کاتەی بەناو ئاودا بە چەندین شێوازی جیاواز گوزەر دەکەن، هاوکات شەڕیش دەگەڵ ئەو ماددە خاوەی سروشتدا دەکەن. گەرچی ئەو سەنتەرەی ئەم گەنجانە لە خۆ دەگرێت و کۆیان دەکاتەوە و فێری هونەری نینجایان دەکات تەمەنێکی زۆری نییە، گەرچی ماوەیەکی کەمە دەستی پێکردووە و ژمارەیەکی زۆریشی لە فێرخوازان لە چواردەوری خۆی کۆنەکردووەتەوە، بەڵام توانیویەتی ڕۆحێکی بەرگری بەهێزیان تێدا دروست بکات و بەردەوام هانیان بدات بۆ داهێنان. باوکم یاریدەرێکی زۆرم بوو کە ئەم فێرگەیە بەو شێوازە بەڕێوە بچێ و هەروەها داهاتی ئەو یاریزانانەی کە مانگانە لیان وەردەگیرێ تەنها 10,000 بە پێی ئەم ئابوونی کە مانگانە لیان وەرەگرێ کەم و کورتەکانی خۆمانی پێ پڕەکەین. دەرحاڵی حازر 70 فێرخواز لە شاری پێنجوێن مەشق و ڕاهێنانی هونەری نیجایان پێ دەکەن. ئێمە هەفتەی سێ ڕۆژ تەدریبیان پێ دەوترێتەوە، ئەم سێ تەدریبە تەدریبێکیان کاتا و فەنە قیتالیەکان، تەدریبێکیشیان تەنها بتوڵێ، تەدریبێکی تریشیان جوبازەکە، یاریدەرێکم هەیە لێرە مامۆستا بەرهەمە. پێکدادانێکی بەکۆمەڵ سەرنجمان ڕادەکێشێت، ئەمە ئەو کاتە ڕوودەدات کە سەرۆکی گروپی نینجا لەگەڵ ژمارەیەک لە هاوکارەکانی لە ڕێ ڕۆیشتنێکی ئاساییدایە. ئەوکات پێکدادان، هێرش و بەرگری و هێرشی پێچەوانە دەبینین، ئەو هێرشانەی چەندین کەرەستەی شەڕی تێدا بەکار دەهێنرێ. ئەوە تەنیا هونەری بەرگری و خۆپاریزی و نمایشی جەنگی نییە کە گەنجە نینجاوانەکانی کۆکردووەتەوە. ئەوان پێویستیان بە مەلەزانیش هەیە. ئاخر ئەم هونەرە هونەرێکە لە هەموو شوێن و جێگە و جوگرافیایەکدا ئەنجام دەدرێت و لەوەش گرنگتر ئەوەیە ئەو کەسەی دەیەوێ هونەری بەرگری بزانێ دەبێ ئامادە بێت لە هەموو دۆخێکدا بەرگری لە خۆی بکات. بۆیە ئاساییە ئاویش شوێنێکی گونجاو بێت بۆ ئەوانەی دەیانەوێ لەگەڵ هونەری نینجادا تا سەر بڕۆن. لەگەڵ کاک ئارمان و کاک بەرهەم ئەچین بۆ ئێرە ئێرە گۆلەیە بێگومان ناوچەیەکی سەختە ئەمان ناوە ناوە لەبەر ناوچەکەی خۆیانەوە نزیکە یان بۆ ئێرە بۆ مەلەکردن با بڕۆین. بزانین بە کوێ گەین. ئێوە کاک ئارمان زۆر یەن بۆ ئێرە بۆ مەلەکردن؟ بە هاوینان ئەیەین. ئەها. مەجالمان نییە خەریکی تەمیکردنین زیاتر. شوێنەکەش زۆر سەختە ئاوەکەی ساردە. سەختە و ساردیشە ڕاستە؟ ئەمە ئەم شوێنەکە بەو شێوەیەیە. بەڵێ دەست بەرە ئێرە مامۆستا. ئەمە شوێنی دەست و قاچە ها؟ بەڵێ. هیچ بەکار نایەنن ئێوە لە کاتی سەرکەوتنە؟ نەوەڵا هەر تەنها بە دەست و بە قاچ دەچینە سەرەوە لەبەرئەوەی شوێنەکە هین ئەوە نییە تاکو پەتێ شتێک دابنێن. قەیناکە خۆم یەم دەست خۆش بێ. دەست لێرە دابنێ مامۆستا. زۆر باشە. لێرە گۆلێ دیمەنی چکەی هەیە زۆر جوانە. ئەمانەی کە نینجاکەن مەرجە هەموو مەلە بزانن؟ مەرج نییە بەڵام هەوڵی فێرکردنیان ئەین. هەوڵێن یعنی فێرناکەن ها؟ چونکە زۆرم بینی ئێستا لێرن لە پێشەوە ئەو برادەرانەی خۆتان. تەمرینی مەلەکەشمان کردووە و هەنێکیشیان ئێستا زۆر بە باشی فێر بوون. تەنانەت توانای ئەوەشیان هەیە لە شوێنێکی بەرزاییەوە نمایش بۆ بینەر بکەن. نمایشیش ئەکەن. بەڵێ. باشە کێ زۆر باشە لە مەلەکردن لە ئێوە؟ یانی کێ ئەوانی تر فێرەکا؟ بە ئەم زۆر باشین بەڵام مامۆستا ڕێبەند و کاک بەرهەم دەرەجەیە. ئەوان زیاتر هاوکاریمان دەکەن. زۆر باشە. پەڕینەوە لێرە سەختە؟ پەڕینەوە زۆر لێرە سەختە. ئەبێ زۆر بە وریاییەوە بجوڵێینەوە تا بکەوینە خوارەوە ئەویاش بەرزە. هیوادارم بتوانم ڕێنماییەکانت جێبەجێ بکەم. ئێرە لە هەمووی سەختترە لەبەرەوەی بەڕاستی نە شوێنی دەست دەمێنێ نە شوێنی قاچ دەمێنێ. ساردە ها؟ ساردەکە وابزانم هی ئەم ئاوەیە کە لەسەرەوەیە؟ بەڵێ زۆر ساردە ئێرە ئاوی لەسەرەوەیە و کانی وایە کە بۆ ئاوی کانی زۆر زۆر ساردە. بەس سروشتێکی زۆر جوانی هەیە ئێرە. ئەمە زستانە ناوەکەی زۆر زیاکە؟ بەتەئکید زۆر. زۆر زیاکە ها؟ بەڵێ. کاک ئارام لێرە زستانی سەختە بەپێی ئەم سروشتەی ئێستا لەم گەرمای هاوینە هەیە ئەبێ بەفر و باران زۆر بێ لێرە وەنیە؟ بەڵێ وەڵای زۆر زۆر زستانەکەی سەختە تا ڕادەیەک یانی پێی سەرما وەها زیاد دەکات کە خەڵک توانای ئەوەیشیان نییە بێنە دەرەوە. ئەها ئێرە چەند قوڵە ئێرە ئەم ئاوە؟ نۆ مەتر بۆ هەشت مەتر قوڵە. نۆ مەتر بۆ هەشت مەتر. تامان ئاوا ئاوا تەنکاییە بەرەو ئەو لایە بڕۆی وەنیە؟ بەڵێ تەنکایی و بەردیشی لێیە. بەردیشی لێ. ئەی ئاواوە چۆنە؟ ئاوا هەر قوڵە. ئەم ئاوا چی پێڵێن؟ ئەمە ئاوی کوێیە؟ ئاوی گۆڵەیە، سەیرانگایە. سەیرانگایە. ئەمە هاوینان زۆر قەرەباڵغە بێ وەنیە؟ بەڵێ بە تایبەتی لە جومعانانە قەرباڵغێکی زۆری پێوە دیارە، خەڵک لە شارەکانەوە سەردانی ئەکەن. ڕاستە دیارە ئێستا خەڵکێکی زۆر لێرە هەن. مەشقەکان بەردەوامن، بەیانیانی زوو تا ئێوارانی درەنگ، شەوان و تا درەنگانی شەویش هەموو کاتێک بۆ ئەوەیە جەستەی لاوەکانی نینجا پتەوتر بکرێن و بەهێزتر و ئامادەتر بن. ئەوان ساتێکیان بۆ سەرەتا و ساتێکیان بۆ کۆتایی نییە. ئەو ساتانەی هەن هەموویان ساتی گونجاون بۆ بەدەستهێنانی باشترین توانا و بەرزترین لێهاتوویی. ئەوان هەموویان وایان کردووە ئێوارێکی درەنگ کە پاش ڕۆژێکی پڕ لە ماندووبوون و هیلاکی دێ، مەشقەکان تێیدا لە هەموو کات بەهێزتر، کاریگەرتر و قورستر و تاقەتپڕوکێنتر بن. ئەوە ئیدی ئەو هونەری بەرگرییە کە نینجای ناونراوە.